کورە تو وەرە ئەو ژنەی من ئەو دەستخەتەی نووسی و دەبی کە دەچێن دەرەوە. کاکۆ کاکۆ کاوەرە بۆنە کوڕم دەلۆم بخینە بزانە تەڕەتولە کە تەچێندە تەڕەتولە. تەڕەتولە شنو. های شنو چ دەنێی؟ تەڕەتولە شنو. بڕۆ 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 های تەڕەتولە شنو کەتمە کۆرانی بەسڕێ تەڕەتولە شنو. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. الله أكبر. سلامی خوا لە تو بی، لە من بی، لە ژنان بی، لە پیاو چاکان بی، لە پیاو خراپانش بی. قەینە ئەمە درمان گەورەیە. کاکە وچی کابرای گۆتەنی بۆ خوای خیندەوالیەکەم دووکەری دەکا. ئەو مندار بووم، ئەو لکم ئەو لکە بستە مندارێک بووم، سەفیدوو بووم، بابم لە بیرما ئەمری لە مەرکەبی دەرهینا، بەس تا هێواران بچم ئەوها لە دیار بەرخان دابنیشم، هەتا هێوانە چۆن ڕیش چنم داتە خوا لە کونێکە بووم، مەغریبێ دەچووم و مارێ ئەو مدە ماندی بووم، خەو لەگەر تا سبیانی. سبیانە دووبارە دەبا بەرخی ڕادەمەوە. ئەو جەکانکە کو فێرە خوێندەوارنم، ئەوە فێرە خوێندەوارنم. ئەو جە بە قوربانە بم، ئەو ئەشا و مەشای دۆرمایانو داناوە، ئەشای دۆرمونو دان. شادالما شنو؟ چه؟ شادالما شنو؟ شنو چیە کاکە؟ شادالما شنو؟ ئەشا دۆرما، ئەشا دۆرما دانم، مال ئاین دەبمەوە. ئانی یعنی برنج و پیواز و گۆشتێکە دەکەن، دێخەنا و کونەکەی دۆرمەی و لێک دەنی. وزن أخذ. چه وزن أخذ؟ أخذ، أخذ. أمن أخر؟ يعني أنت بقى أنا دري أخر؟ ها؟ أنا أخر، شو تبغى أخذ؟ أنا مش بند بند بند. أبري أنا بمدري أخر. كابتن بمدري أخر. عملي أخر تشرفت. ليش تقول أخذ؟ قلت له أخذ، أخذ يعني وزن أخذ. هنا قاعد بند بند. لا كتيب كتيب. كلك كتيب كعكا. قلت له أخذ، أخذ بابا بابا. شو بابا؟ دل أشياء كيف بزان تصدق، أشياء تصدق. أبو تخوا هاي يقول. أجي دل بابا فقير. كعكا دهولي بردكم. لا، لا، شرمزار بو. كرزو فقير. والله شرمولات وشرمزار بو. لا، لا، مش شرمزار هذه بو. كلها خلي صدري برادري بي. وني- بريناي ناس، بريناي ناس. لا والله ناي ناس. كاكا والله أول شي كابرا قلتني. كل دنام يقدم أقصد لكن يعني أبا يستيني قشتي ما. كل كل دينا غنا. يعني لو تبري مول أول يمن. كنت سدري با. والله وش خين داري من دار مو دوكم أو لو بجرمو شنو شو ما كما أم لوكم برخان روان كر. ها؟ لا، لا، دقيقة، لو بجرمو. دقيقة، دقيقة. والله شغل شمكر خو. هم دو جراحته. أري والله كاكا جوم أو خزانة كم دكا زليخ دكا داتشي محمودي. إيه. داتشي فاطميش. أو أواني نوسيها بس قبضان ترى توليتي ده. ترى توليتي داني والله. لو؟ داني اي والله كاكا ترى شنو داني؟ اشياء دور مشم كامل لو داني. اشياء دور ما هم داني؟ الاشياء. بيعزو هم واشتاني. هلا ترى توليش؟ هلا ها لبيوازي را بقرا حتى هذا قاعد كودي. كوديش دقيقة؟ اوه كودي دور ما ببي كودي ناخري. هذا مدزانم كاكا. السلام عليكم. وعليكم السلام. اكو موز؟ اي موجود. رمان؟ موجود. ايش قد سعره؟ 1500 ب 1500. وزن لي كيلو ونص موز وخلي لي كيلو رمان. ماشي، ماشي. ماشي عيوني؟ ماشي عيوني. بس شوي مستعجل بصراحة، فدوى القلب. والله استعجل حبيبي، استعجل. فدوى القلب. شو يا شو؟ أم الرمانة تفروشن؟ وز بوز رمانة تسي. إيه قلت الرمانة. ولا لا لا، أنا أنا أنا. ولا خور. هذه بعربي يعني الرمان. على بيدري الرمانة؟ هذه على بيدري الرمانة. والله شو ليك الرمانة لو مش داني. لا بخلي كيلو هنا حج. ولا لا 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 بابا كاك الرمان داني ما هنا ناخم لا. الفرقين ين. أخم بعربي عزم الرمان. يا بخلي كيلو رمان. بس بيبري باب ميخوش. ميخوش ميخوش أمش بعد. ميخوش ميخوش. مو ترش أبي أولى دودي بري مو ترش. مو حامض. يعني خلي. أدي أو أدي أو. حلو. بودرنش بموزي بيدرن صاروخ. قلنا بابا أنا ما موزهر موزة. موزهر موزة؟ أدي. سبحان الله. أدي أو دي. بس ببياز درين بصل. بصل؟ آه. والله كاكا دوش لو بصل لو من داني. يا بكيلو بصل. بس بياز داني بيبري بصل. فرقين. لا كاكا بعرب جبه. أدي أو أدي بودرنش. يا بكيلو بصل. بس يدرنش بس. سو تفاح. شو؟ تفاح. تفاح. أوه. كاكو. هذا ولا والله تاغني بيه مشوري بقرعة. بلێ بلێ چا. وەڵا ئەوە لە بیرم کرد تخوا بزانم چلۆیەک برنجی کوردیم نادەنێ. بەی بلێ. ئەرێ بە بە چێ دەرێ؟ بە عەرەبی. وەرە ئێستا برنجی عەرەبیم لۆ دەینی. نا بابە نا بەس برنجی کوردیم. ئە دەبینم. كيلو؟ لە دەست کرد ئەوە چیە لۆ ناو زەرفیەوە؟ كبسة. ئەرێ برنجی کوردی ناو فەردەی نییە فەلە فەل. ولا بابا نا ئێستا ئەوە نمە نە ولا دەوڵەتان دێت. لۆ کوردی نییەوە؟ ولا بنا بابا کوردی نییە نا بەس وشی کوردی خڕ تەقلیدە. تخوا بەڕە ئەوەش تەقلیدە؟ ئەدی ئەوەش تەقلیدە. ئەدی تۆماتەی چێن دەرە؟ تۆماتە ی تورکیایەوە. تورکیا ئەدی. ئەدی هەنارەکەی چێن دەر ڕومانە. ڕومانەکەی سووریایە. والله ئەدی ئەو ناوی چییە کورە دوو بڵێ باینجانە؟ باینجانێ ئەوەی ئێرانە وەلا ئێران. وا بەڕە. ئەدی. یعنی ئێستا مە ئەشیانە برم هیچی کوردی نییە. نا بابا نا هەمووی ئاوارەیە دەوڵەتە. هەتەوە ئاوارەیە؟ ئاوارەیە فەقیر. ئەدی یعنی ئێستا ئەو قسەیەکە بەدەمە کوردینە. بەدەمە کوردینە ئەدی. ئەوە شانیز ئەوە نییە نا. ئێستا بەس لەو گەڕەکە بەس ئەمن تو کوردین هەموو عەرەبن هەموو. وا بەڕە. والله. ئێ دە بنووسە ئەو تەزویر کوردیش بنووسە چرێ بنووسە. ئەوەش بنووسە؟ ئارێ وەڵا ئەوەش بنووسە. دە ئەو چرێ گۆشتی عەیوانیشم نەرێ تخوا لە بیرم کرد. قورئان گۆشمان نمایە بەس بڕۆ قەسابی ڕوکنێ هەیە. لەوێ گۆشت باشیە. گۆشتی باشیە. داکە ئەمن مەمنونم کە. سەرچاوە حاجی سەرچاوە. هەکۆ وادەن ئەو پەنج و منجانە خەریکە دەپسرێ لەگەڵ حەلاگە و مەلاگانە. سەلام عەلەیکم. وەلا بڕۆنی سەیرە تو کاکە دەچێ هەردووکانەکی عەرەبە دەچێ هەر شوێنێکی عەرەبە. ئێ کاکە خۆم لە بەسڕایان نیمە کاکە بە قوربانم. کاکە گیان قوربانم ئەتوو برێ چ دەکەی چاوەکە کیلۆیەک گۆشتی نەرموکم لۆ دادەنێ برێ ئێ لە بۆ دۆرمەی مەها ئەو لە بن دۆرمەکەی ئەو پەراس و مەراسوانە ڕێز دەکەم سێ چار دووگۆکەش تێ دەکەم با بۆنی بێ ئەوجە خۆش دەبێ دێ قوربانم باشە. انت شو تقول؟ ئەتۆ عەرەبی؟ ئەی عەرەبی. تا یعنی یەک دەمە قسەی تێکەم هیچ تێ نەگەیشتێ تو؟ نا. والله دە باشە کاکە دێ کاکە چلوێ گۆشتم لەکەن. لحم؟ ولا اللحم شو عالي شو گۆشت گۆشت. لحم هذا بس موجود لحم. ولا كاكا لحم چیت لحم چی لحم؟ لحم. إيه لحم اللحم مدام إلى خواب يغمر اللحم شو كان شو على مدام ما قلت شو خرابي قاعد يروجي من هو كان شو على مخوري بوي أنا تفضل شو نرمو شي گۆشت مدام. بس لحم. ولا كاكا گۆشت مدام لا. إنت أول شي بيدري أول شي بيدري. بس لحم هذا لحم. هاي لحم. لحم. كاكا أنت شو لحم؟ باشە کاکە بەس لەگەر ئەو ئێرە هەیە ئێرە دەندە دەندە بل دەندە دەندە سێ یەک دوو سێ دەندە بلۆ مەلئانی سێ دەندە ئۆکەی سێ دەندە سێ دەندە دانی چ قوربان باشە عەلاگە مەلاگان لێ نەدزیمە باشە نەفدۆ وەزعەوە ئەمن نایرێم ئەنگۆ برێ تو شەرەفتان ئێرە کوردستانە یا عەرەب.